خوشکوبرانی بەرێز کوردستان یانی هێژا سڵاوی گەرموگوڕی ڕەحیمی ڕەشیدیتان پێشکەش بێت لە هەر جێگایەکەوە کە ئەم ڤیدیۆ کورتە دەبینن سەبارەت بە بڕیاری سەرۆک ترامپ سەرۆکی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا لە هەمبەر کشانەوەی ئەمریکا لەو ڕێککەوتنەی کە لە ماوەی ساڵانی رابردوودا بە بەرجام ناوی دەهاتووە بە بەرجام ناسرابوو. زۆر بە کورتی دەمەوێ ئاماژە بەوە بکەم کە کاریگەری کشانەوەکەی ئەمریکا و بە تایبەتی سەرۆکی ئەمریکا لە بەرجام و لە ڕێککەوتنی ناوەکەی لەگەڵ کۆماری ئیسلامی ئێران چه کاریگەریەکی کورت ماوە و درێژخایانی دەبێت. بۆ ئەو مەبەستە ئەمن پێم خۆشە سەرنجتان بۆ ئەوە ڕابکێشم ئێوەی بەڕێز باش دەزانن کە لە ڕاستیدا من بۆ خۆم چەند کاتژمێر بەر لەوەی کە بڕیارەکە ڕابگەیەندرێ هەر لێرە و لەم فەیسبووکە لە خزمەتی ئێوەی خۆشەویست و بەڕێزدا ڕامگەیان بە پێی ئەو زانیاریانەی کە ڕاستەوخۆ لە کۆشتی سپیەوە بەدەست ئێمە گەیشت بوو، سەرۆک ترامپ بڕیاری یەکلاکەرەوەی دابوو لە چەند ڕۆژ لەوە پێشەوە کە ئەمریکا بە تەواوەتی لەو ڕێککەوتنە دەکشێتەوە. پشانەوەی ئەمریکا کۆتایی هەموو گەمەکە نییە و سناریۆی دیکە لەم پەیوەندیەدا لە ئارادان بە تایبەتی کە فەرانسا، بریتانیا و ئەڵمانیا بڕیاریان داوە لە چوارچێوەی ڕێککەوتنەکەدا بمێننەوە و تا ڕادەیەکی زۆریش چین و رووسیا پاڵپشتی خۆیان بۆ ڕێککەوتنەکە یا بۆ کۆماری ئیسلامی ئێران دەربڕیوە لە چوارچێوەی ئەو ڕێککەوتنەی کە بە ڕێککەوتنی وڵاتانی پێنجزێدەیەک ناوی لێ دەبرێ. بەڵام بۆچی ئەمریکا لەم ڕێککەوتنە کشایەوە؟ لە کاتێکدا پێشتر بڕیار بوو کە دەست لە ڕێککەوتنەکە وەربدرێ و ڕێککەوتنەکە تا ڕادەیەک لە ڕاستیدا وەکو دەڵێ سەنگ و سووچی بکەن، شەنووکەوی بکەن، شتی پێزیاد بکەن، شتی لێکەم بکەن. بەڵام لە ئاکامدا ئەمریکا بەوەش ڕازی نەبوو. لەلایەک سیاسەتی دەستێوەردانی کۆماری ئیسلامی ئێران لە کۆی ڕۆژهەڵاتی ناوەڕاست، لە یەمەن، لە لوبنان، لە سووریا، لە عێراق و تەنانەت لە باشووری ئەفریقا و تا ڕادەیەکیش بۆ ئاگاداریتان لە بەشێک لە وڵاتانی ئەمریکای لاتین لە ڤەنزوێلا، لە کوبا و لەوانە سیاسەتێک بوو لە هەمبەر دەستێوەردان و هەنگاونان دژی بەرژەوەندیەکانی ئەمریکا و کارکردن بۆ تێکدانی ئاسایشی جیهانی. ئێران پابەند نەبووە بە هیچ یەک لەو بڕگە سەرەکی و کاریگەریانەی کە لە ڕێککەوتنەکەدا هەیە. وەچی ئەمریکای سوورتر کرد لەسەر ئەوەی کە لەو ڕێککەوتنە بکشێتەوە؟ لەبیرمان نەچێت ئەمریکا داوای ئەوەی دەکرد کە ڕێککەوتنەکە وەکو وتم شەنووکەو بکرێ، هێندێک شتی لێ زیاد بکرێ، هێندێک شتی پێکەم بکرێ. بەڵام لە ئاکامدا ئەمریکا لێی هاتە دەرێ ئەوەی کە لە حەوتووی ڕابردوودا دەستگای هەواڵگری ئیسرائیل ناسراو بە موساد بە دەیان هەزار بەڵگە دیکۆمێنت و سی دی و دی وی دی لە بەرنامەی ناوچی ئێران توانی بێنێتە دەرێ و وەکو بەڵگەی حاشا هەڵنەگر بیخاتە بەردەم ناوەندی نێونەتەوەیی بەرگرتن بە پەرەپێدانی چەکی ئەتۆمی بەو ئاژانسە و ئەوەی کە وەزیری کاروباری دەرەوەی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا ڕاستەوخۆ چووە ئیسرائیل و لەوێکانە دوایی بەیاننامەیەکی بڵاوکردەوە کە ئەوان ئەو بەڵگانە بەڕاست و دروست دەزانن. ئەمە لەلایەک نیشانی دا ئەو دەستگا داپلۆسێنەرەی کۆماری ئیسلامی ئێران واتە وەزارەتی ژیان تێکدەری ئیتلاعات کە حەول دەدا خۆی وەک هەیولایەکی ترسناک وێنا بکە شتێکە دیا لە فڕوفیشاڵ بەولاتر نییە. ئەوان تەنیا بۆ سەرکوتی نەتەوە بندەستەکانی ئێران بۆ ئازادی خوازانی ئێران چست و چالاک و بەهەیبەتن. دەنا لە بەرانبەر دەستگا هەواڵگری و سیخوڕیەکانی وڵاتانی
نیوچەکە و جیهانیشدا دەستەوەستانن و چەندە لە ڕووولاوازن هەر بۆیە بەرنامە موشەکیەکانیشیان بەر تۆپخانەکانیان و لە ڕاستیدا هەموو ئەو پرۆسانەی کە باسییان دەکرد دەردەکەوێت لەو چوارچێوەیەدا کە چەندە بێنرخە و ئێران چەندە وڵاتێکی لاوازە بە تایبەتی لە ڕووی نێوخۆییەوە. ئەما وەڵامێک بوو بۆ ئەو بڕیارە نادروستەی سەرۆک ئۆباما و بەڕێوەبەرایەتیەکەی کە پاش ڕێککەوتنی ناوەکی لەگەڵ کۆماری ئیسلامی ئێران بڕی 400 میلیۆن دۆلار پارەی کەش واتە پوڵی نەقدیان ڕادەستی کۆماری ئیسلامی ئێران کرد 400 میلیۆن دۆلار. ئەوە لە کاتێکدا بوو تێچووی شەڕی یەمەن حوسیەکانی یەمەن تێچووی شەڕی دەیان و سەدان گروپی تروریستی لە سووریە و پشتیوانی بئەملاولار لە ڕژیمی دیکتاتۆری ئەسەد پڕچەککردن و ڕاهێنان و خستنەسەرپێی دەیان گروپی میلیشیا و وەکو حەدشی شەعبی و ڕێکخراوی تروریستی لەم چەشنە لە عێراق و پڕچەککردنی حیزب اللهی لوبنان هیچ گومانی تێدا نییە کە تێچووی بۆ کۆماری ئیسلامی ئێران هەبوو. بۆی کۆماری ئیسلامی ئێران نەیدەتوانی لەلایەک ئەم پارە و پوڵە دابین بکە و لەلایەکی دیکەشەوە نەتوانێت لەگەڵ کۆمەڵی نێودەوڵەتی سات و سەودایەکی هەبێ بە تایبەتی کە ئێمە دەزانین سەرەکی ترین لایەنی ئابووری ئێران نەفتە و ناردنەدەرەوەی نەفتە کە بە پێی بڕیارەکەی ئەوڕۆی سەرۆک ترامپ لە حوتی مای 2018دا هەموو ئەو گەمارۆیانە کە ئۆباما بەهۆی ئەو ڕێککەوتنەوە لەگەڵ وڵاتانی پێنجزێدەیەک لە ڕاستیدا ئەو چەند وڵاتە پێکەوە هێنابوویانە ڕۆژەفەوە هەمووی دێتەوە جێگای خۆی. واتە لە دەستپێکدا ئەمریکا ڕاستەوخۆ بۆ خۆی کۆمەڵێک گەمارۆ دەخاتە سەر ئێران سەرکڕین و فرۆشتنی نەفت و ناوەندەکانی سپای پاسداران و لایەنەکانی دیکە کە ئەمە قورساییەکی زۆر خێرا لەسەر ئابووری ئێراندا دەنێ لەسەر پێکاتەی دەوڵەتدا دەنێ و هەنگاوی دووهەمی واشنگتۆن بریتی دەبێت لەوەی کە سەزای ئابووری دەخاتە سەرجەم ئەو وڵات و دەوڵەت و کۆمپانیانەی کە حەول دەدەن لە دەرەوەی یاسا و پێوانە نێودەوڵەتیەکان و لە دەرەوەی بڕیارەکانی واشنگتۆن معامەلە بکەن و سات و سەودا بکەن لەگەڵ کۆماری ئیسلامی ئێران. ئەوە کە بەر لەوەی گەمارۆکان بگەڕێنەوە و دۆلار گەیشتۆتە 1000 تمەن وەکو کورد دەڵێ ساڵی خۆش لە بەهارەکەی ڕادیارە. ئەوانەی دەڵێن حتمەن سبحینێ سەرانی کۆماری ئیسلامی ئێران دێنە سەر شاشەکان و خۆیان فش دەکەنەوە و دەست دەکەن بە فڕ و فیشاڵ و دەڵێن ئەوانە تەنیا کاغزپارن. بەڵام ئێوە بچن مێژووی گەمارۆکانی ئەوروپای شەرق بخوێننەوە بۆ نمونە یەگوسلاڤیا بخوێننەوە بزانن لە ترسی گەمارۆکان و سەپاندنی گەمارۆکانی کۆمەڵی نێودەوڵەتی ئەوە سەرانی یەگوسلاڤیا لە کاتی خۆیدا یا بەشێک لە ئەوروپای شەرق خەویان لێنەکەوتووە. بەڵام هەر بە چەشنی دەسەڵاتدارانی تاران دەهاتنە سەر شاشەکان و ڕایان دەگەیاند کە ئەوە کاغزپارن ئەوە کاغزی دراون لە توکتی کاغزن و کاریگەریەکی ئەوتۆی نییە. بۆیە لەلایەک ئەم گەمارۆیانە دەبێتە هۆی ئەوەی کە تێچووی پشتیوانی کردن لە گروپە تروریستیەکان لە حیزب اللهی لوبنان لە حوسیەکانی یەمەن لە حەدشی شەعبی لە عێراق و لە ڕێکخراوەکانی دیکە چەند بەرابەر قورسایی بکە لەسەر ئابووری تەکتەپیوی ئێران. بۆیە ئێران ناچارە ئیمتیازی زۆرتر بدا و لە قوتی خەڵک لە سفرەی خاڵی خەڵکی ئێران ئیمتیاز بدا لە ڕاستیدا خۆی زۆرتر ڕادەستی ڕووسیە و چین بکە لە هەرێمەکەدا چونکو لە ئاکامدا ئەگەر ئەو هەڕەشە و گوڕەشانەش بکەنە کردە کە ئەوە لە پەیماننامەی بەرگرتن بە بڵاوبوونەوە و پەرەپێدانی چەکی ئەتۆمی لەو ئاژانسە نێونەتەوەیە بکشێنەوە ئەوە بە تەواوەتی تر ئوروپاییەکانیش وەکو فەرانسا و ئەڵمانیا و بریتانیا هاوڕێ و هاوهەنگاو دەکەن لەگەڵ وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا. بۆیە ئێران من بەش بەحاڵی خۆم پێم وانییە لەو پەیماننامەیە بکشێتەوە. بەڵام بڕیارەکە دەسەڵاتێکی زۆرتر دەدا بە هێزە چەکدارەکانی ئێران و لەسەرووی هەمویان و سپای پاسداران دەسەڵاتێکی زۆرتر دەدا بە دیکتاتۆری ئێران علی خامنەی بۆ ئەوەی کە سیاسەتی سەرکوتی نێوخۆی چڕتر بکەنەوە
بلام لپال همو اوانجدا دیسان من دموی او راستی ببیر بین موکا امبر یارا کاریگریه چی راستو خو خیرای لسر آبوری ایرانده بی و دستی امریکا آوالاتر دکا بووی آسان تر پاشکش به ایران بکا لحره مکدا و لکوی نوچک دا اگر بزافی رزگاری خوازانی خلچی ایرانیش و بطایبتی گلانی به بشل آزادی ایران بیتا سرشقا مکان و اکول رابردو دادی تو مانا خوی ریب خاتو و حضور چی گرمو گرتری بیتوا او دکره پیش بینی اویلی بکره که پیکاتی دولت که کولک آبوریکانی لرزوگ دبی به هوی او گمارو یعنوا چونکو کمپانیاکانی نفت پالاوگکانی نفت که پیویستیان بنوی کردنویا بپی او بریارنامه او پی برگکانی او بریارنامه که من دیتو ما نتوانن هیت ساتو سودایگ لگل ایران کن جا لحالک دا بشه چی زور لکمپانیای بشه چی زور لپالاوگکان پیویستیان بنوی کردنو و نوجن کردنو هیا و بجوری چیش اما زیانکانی او بریار حالای سروک ترامپ با سروک اوباما قربو دکاته و للان بریاره که سروک ترامپ و که و گوتم 400 میلیون دلار پاره کشیان رادستی کمار اسلامی ایران کرد. لهر حال دا زیان مندی سرچی امپروسیا کمار اسلامی ایرانه و او نشان داده که امریکا به هیزه چی گوره تره و دیتا نوچکه ایمه لبرنامه کانی رابردوش دا لخزمت ایوی برز دا اما من ببیره نابو و اما من عرض کرده بون که اما دیتا روژفو و من چند کارجمیر بر لوتاره که سروک ترامپیش هر لیره لفیسبوک اون بلاو کرده و که بتواوتی امریکا دکشت و دیاره کمالک برز کومنتیش یا نوسی بو که شتیوال آرادانی و چاچی دکن ملا من بجوره زانیاری درست او بابتم نوسی بو جاره چی دی که سلاوی گرموگری رحیمی رشیدی تان پیش کش بیت با آواتی اوی که حزب و رخ راو سیاسی کانی ایران بگشتی و روشحالاتی کردستان بتایبتی ام در فتح بباجی قوزنوا یک ریزی خوان بپارزن هاو پیمانتی چی شایان پیگ بینن چون که هر چشن کردان اوی چی ایران لناو چکه داده کری شری لیب که ویتوا و هر شری چیش که ایران دست پیش خریبه دکره وکو روخانی حتمی کمار اسلامی ایران چاویلی بکره بلام لو پیوندی دا پیویستا حزب و رخراوکانی ایما لگورو بو پچوک لپچوک و بو گورا برنامه چی هاو بش و پلاتفورم چی هاو بش یعن هبه بو اوی لروتی خیرای او آلو گورانه دا سرمان بکلاو نمینه توا هر بمینن بشادیو تا پی گیشنوه چی دیکا بخوشی دانیشنو جاره چی دیکا سلاوی رحیمی رشیدی تان لواشنگتون و پیشکش بید. هر بجید.